خواتان لەبێ هاوڕانی خۆشەویست من هیوام لە HPSەوە لەگەڵتانم دەمانەوێت باسیی کورتی بێڵ بکەین با بڵێن بێڵ چییە واتە کاتێک تۆ دەڵی بێڵدێک دەکەم یاخود کۆمپیوتەری گەیمینگ کە دەڵێن دیسکتۆپمە بەستمان چییە. ئەمڕۆ لەم ڤیدیۆیەدا دەمەوێت باسی ئەوە بکەم باسی پارچەکانی کۆمپیوتەر دەکەین باسی ئەو شتانە دەکەین کە لە بێڵدێکدا هەیە لە بێڵدێکی کۆمپیوتەری گەیمینگی ئاسایی با بڵێن لە چی پێک دێ و هەروەها پێویستە پارچەکان چۆن ڕێک بخرێن. هەموو پارچەیەکی گەیمینگ لێرەدا بەردەستە ئەوەی بەردەستمانە ئەوەی پێویستمانە ئەگەرمانوێ بێڵدەکە ئینتێل بێ ئەوە مەزەربۆردی B360 یاخود Z390 هەڵدەبژێرین هەروەکو لێرەدا دەیبینن. بەڵام ئەگەرمانوێ بێڵدێکی ڕێزنی با بڵێن ڕێزنی هەفتی 3700 بێ ئەوە دەتوانین پارچەی مەزەربۆردی X470 کە بۆ ڕێزنی 3000 دەبێ یاخود بڵێن مەزەربۆردی X570 کە ئەویش لێرە بەردەستە یاخود ئەگەر ئۆڤەرکلۆک و شتی وای پێنەکەین ئاسایی دەتوانین B450 بۆ دابنین بەڵام زۆر پێشنیاز ناکرێ ئەم بۆردە لەبەر ئەوەی تۆزێک لاوازە. بەڵام بۆ ڕێزنی پێنجی 3600 و ڕێزنی سێ ئەم بۆردە کێشەی نییە و زۆر زۆریش باشە. طبعاً بۆ نمونە مەزەربۆردێک هەڵدەبژێرین پاشانەوە CPU-یەک دوای ئەوە چیمان پێویستە ئەمەیان کولەری خۆی تێدا تەبان کولەری خۆی تێدایە کولەری خۆی لە ناوە دواتریش پاوەر سەپلایمان پێویستە پاوەر سەپلای با بڵێن 700 وات ئەگەر کارشاشەکەمان تۆزێک کارشاشیەکی باش دابنین و بێگومان پاوەر سەپلای واتی بەرز باشترە لەوەی کە واتیەکەی کەم بێ و هەروەها دواتریش چیمان پێویستە ئەوەی پێویستمانە پاشانەوە SSD کە خێراترە بۆ سیستەم زۆر باشترە کۆمپیوتەری گەیمینگ پێویستە SSD چی هەرتێدابی یعنی ئەگەر M.2 بێ جایان ئەو زۆرەی بێ ساتا بێ کێشەی نییە NVMeش بێ ئەوە هەر زۆر باشترە و هەروەها دوای ئەوە پێویستیمان بە HDD درایڤە HDD درایڤێکیش دەینین و پاشانیش کەیسە ئایا کەیسەکە دەتەوێت چۆن بێ ئەوەیان بە دڵی خۆتە هەروەک ئەو کەیسانەی لێرە بەردەستە وەکو لێتان دیارە ئەم کەیسانە بەدڵی خۆت کام کەیست دەوێ ئەویان هەڵدەبژێری و بێڵدی دەکەی بۆ کۆمپیوتەرەکەت ئێمە لێرە بۆت بێڵ دەکەین. دوای ئەوە ئەوەی پێویستمانە کە پارچەیەکی زۆریش سەرەکیە ئەویش ڕامی 3200 یاخود 3000 بۆ AMD بۆ ڕێزن پێویستە ڕامەکان 3000 کەمتر نەبێت و ئەگەریش لە کاتێکدا کەمتر بوو بۆ بیڵدێک کە با بڵێن بیڵدێک بێ کە هەرزان بێ یاخود بۆی هەرزان بوەستێ دەتوانی کێشە نییە ڕامی هێرتزی کەمی بۆ دابنەی بەڵام لێرە پێشنیاری ئەوە دەکەین کە ئەم جۆرە ڕامە بەستنی یاخود 3200 RGB یاخود 3600 بەڵام 3200ەکە گونجاوترە لە بەر مەزەربۆردەکەی RGBش بێ و جوانتریشە. کەیسەکەشمان ئەم کەیسەیە پێرسیوس کەیسی زیگماتێک پێرسیوسی 5 فانە. طبعاً هاوڕێن ئەمە پارچەکانە کە بۆ بێڵدێک پێویستیمانە بۆ بێڵدێکی ئاسایی پێویستیمانە و هەروەها شتێکی ترشمان ماوە کە ئەویش کارشاشەیە. کارشاشە کارەکانی گەیمینگ دەکا ئەو ئیشەی کە بمانەوێ بە کارشاشە دەکرێ واتە با بڵێن ئیشی سەرەکیمان بە کارشاشەکەیە کە بۆ گەیمینگ بەکاردێ طبعاً کە کارشاشەکەشت باش بوو ئەوەواتە بێڵدەکەت هەمووی باشە. جۆری 16 GTX NVIDIA 1660 6 GB کە جۆرێکی زۆر باشە نوێترین نییە بەڵام زنجیرێک پاش نوێترینە 16 سوپەر نوێترین زنجیرەیە تا ئێستا. ئەوەی پێویستە بۆ بێڵدێک باسمان کرد لێرە ئەم پارچانەیە کە بێگومان دەبێت گونجاوێ B450M لەگەڵ ڕێزن 5
پرۆسێسەری ئینتێل لەسەر ئەم جۆرە بۆردانە کار ناکەن 400 300 ئەوانە بۆ ئینتێڵن. ڕێنی خۆشەویست، هیوادارم سووتان لێبینی بێ و بەدڵی ئێوە بوو بێ. هیوادارم ئینشاءڵڵا ڤیدیۆی تریش دادەنین لە ڕێگایە. هیوادارم سبسکرایبی کەناڵەکەمان بکەن و هەروەها زەنگوڵەکە داگرن و لایک و شێری بابەتەکانمان بکەن. لایکی پەیجی HPS بکەن لە فەیسبوک و هەروەها بیرتان نەچێ باشترین و گونجاوترین کاڵاکان لە لای ئێمە بەردەستە بۆ کۆمپیوتەرێکی گەیمینگی زۆر باش. هەموو پارچەکان لای ئێمەیە، پارچەی ئۆرجیناڵن و هەمویان گرنتیان لەگەڵدایە. زۆر سپاس بۆ هەموو لایەک و کاتێکی خۆش بۆ ئێوە. خواتان لەگەڵ هەتا ڤیدیۆی داهاتوو.